جۆرەکانی شیرکی گەورە. پسیاری حەوت، ئایا داوای فریاکەوتن بکەین لە کەسانی مردوو یان لە کەسانی نادیار؟ وەڵام، داوای فریاکەوتنیان لێ ناکەین، چونکە ئەمە شیرک و هاوەڵ بڕیاردانە، اللە سبحانە وتعالی لە سوڕەتی النحل ئایەتی 20 بۆ 21 فەرموویەتی. والذین یدعون من دون اللە لا یخلقون شیئا وهم یخلقون اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون. واتە، ئەوانەی کە هاواریان تێ دەکرێت جگە لە خوا هیچ شتێک دروست ناکەن بەڵکو خۆشیان دروست دەکرێن، ئەوانە مردوون و زیندوو نین و ناشزانن و هەست ناکەن کەی زیندوو دەکرێنەوە. وە لە سوڕەتی، الانفال، ئایەتی نۆ اللە سبحانە وتعالی فەرموویەتی. اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکة مردفین. واتە، لە کاتێکدا کە ئێوە داوای فریاکەوتنتان دەکرد لە خوای پەروەردگارتان و ئەویش وەڵامی دانەوە و فریاتان کەوت، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، یا حی یا قیوم برحمتک استغیث، صحیح سنن ترمذی ڕەقەم 3524، واتە، ئەی خوای زیندوو بەئاگا بە ڕەحم و میهرەبانیت داوای فریاکەوتنت لێ دەکەم. پسیاری هەشت، ئایا دروستە داوای یارمەتی بکەیت لە غەیری خوا؟ وەڵام، نەخێر داوای یارمەتی کردن لە غەیری خوا دروست نیە، چونکە شیرک و هاوەڵ بڕیار دانە. بەڵگەش خوای پایە بەرز لە سوڕەتی الفاتحە ئایەتی پێنج فەرموویەتی. ایاک نعبد و ایاک نستعین. واتە، ئەی خوایە تەنها تۆ دەپەرستین و تەنها داوای یارمەتیش لە تۆ دەکەین. وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، اذا سألت فاسأل اللە وإذا استعنت فاستعن باللە، صحیح سنن ترمذی ڕەقەم 2516. واتە، ئەگەر داوات کرد ئەوا تەنها داوا لە خوا بکە، وە ئەگەر داوای یارمەتیت کرد ئەوا تەنها داوای یارمەتی لە خوا بکە. پسیاری نۆ، ئایا داوای یارمەتی لە کەسانی زیندوو بکەین؟ وەڵام، بەڵێ لەو شتانەدا کە توانایان بەسەریدا هەیە. اللە سبحانە وتعالی لە سوڕەتی المائدە ئایەتی دوو فەرموویەتی. یا ایها الذین آمنوا لا تحلوا شعائر الله لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. واتە، هاوکاری یەکتر بکەن و یارمەتی یەکتر بدەن لەسەر چاکەکاری و خۆپارێزی کردن لە تاوان. وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، واللە فی عون العبد ما کان العبد فی عون اخیه، صحیح مسلم ڕەقەم 2699، واتە، خوا لە یارمەتی عەبدەکەیدایە تاوەکو عەبد لە یارمەتی دانی براکەیدا بێت، پسیاری دا ئایا نەزر کردن بۆ غەیری خوا دروستە؟ وەڵام، نەخێر نەزر کردن دروست نیە ئیلا بۆ خوا نەبێت، اللە سبحانە وتعالی لە سوڕەتی آل عمران ئایەتی 35 فەرموویەتی. اذ قالت امرأة عمران رب إنی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی. انک انت السمیع العلیم. واتە، ئەی پەروەردگارم من ئەو منداڵەی کە لە سکمدایە کردوومە بە نەزر بۆ تۆ بۆ ئەوەی خزمەتی دین و ماڵەکەی تۆ بکات. وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، من نذر ان یطیع اللە فلیطعه ومن نذر ان یعصیه فلا یعصیه، صحیح البخاری ڕەقەم 6696. واتە، هەر کەسێک نەزری کرد بۆ ئەوەی گوێڕایەڵی خوا بکات و کارێکی چاک ئەنجام بدات ئەوە با گوێڕایەڵی خوا بکات و ئەنجامی بدات. وە هەر کەسێک نەزری کرد بۆ ئەوەی کە سەرپێچی فەرمانی خوا بکات و تاوان ئەنجام بدات ئەوە با سەرپێچی نەکات و تاوان ئەنجام نەدات. پرسیاری 11، ئایا حەیوان سەربڕین بۆ غەیری خوا دروستە؟ وەڵام، نەخێر حەیوان سەربڕین بۆ غەیری خوا دروست نیە، بەڵگەش، اللە سبحانە وتعالی لە سوڕەتی الکوثر ئایەتی دوو فەرموویەتی. فصل لربک وانحر. واتە، نوێژ بکە بۆ خوای پەروەردگارت و حەیوانی بۆ سەر ببڕە، انحر ای اذبح اللە، واتە، حەیوان سەر ببڕە بۆ خوا بە تەنها، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، لعن اللە من ذبح لغیر اللە، صحیح مسلم ڕەقەم 1978. واتە، لەعنەتی خوا لەو کەسەی کە حەیوان سەر دەبڕێت بۆ غەیری خوا. پسیاری 12، ئایا تەواف بکەین بە دەوری قەبردا بە مەبەستی ئەوەی کە لە خوا نزیکمان بکەنەوە؟ وەڵام، نەخێر تەواف ناکەین ئیلا بە دەوری کەعبەدا نەبێت، چونکە تەواف کردن بە دەوری قەبردا شیرکە، اللە سبحانە وتعالی لە سوڕەتی الحج ئایەتی 29 فەرموویەتی. ثم لیقضوا تفثهم ولیوفوا نذورهم ولیطوفوا بالبیت العتیق. واتە، با تەواف بکەن بە دەوری ماڵی خوادا کەوا پێشینەترین مزگەوتە، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، من طاف بالبیت وصلی رکعتین کان کعتق رقبە، صحیح سنن ابن ماجە ڕەقەم 2956 و سلسلە الاحادیث الصحیحە ڕەقەم 2725. واتە، هەر کەسێک حەوت جار تەواف بکات بە دەوری ماڵی خودا و دوو ڕکات نوێژ بکات ئەوا وەکو ئەوە وایە کە کۆیلەیەک ئازاد بکات. پرسیاری 13، ئایا حوکمی جادوو سیحر کردن چیە؟ وەڵام، جادوو سیحر کردن بەشێکە لە کوفر و بێ باوەڕی. اللە سبحانە وتعالی لە سوڕەتی البقرە ئایەتی 102 فەرموویەتی. واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان وما کفر سلیمان ولکن الشیاطین کفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. واتە، بەڵکو شەیتانەکان کوفریان کردووە کە خەڵکیان فێری جادوو سحر کردن دەکرد، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، اجتنبوا السبع الموبقات، الشرک باللە والسحر، صحیح البخاری ڕەقەم 2766 و صحیح مسلم ڕەقەم 89. واتە، خۆتان بەدوور بگرن لەو حەوت تاوانە فەوتێنەرانەی کە مرۆڤ لەناو دەبەن، شەریک بڕیاردان بۆ خوا و سیحر کردن. پسیاری 14، ئایا فاڵچیان و هەواڵدەران لە زانستی غەیب بەڕاست بخەینەوە؟ وەڵام، نەخێر بەڕاستیان ناخەینەوە و بەڕاستیان نازانین. اللە سبحانە وتعالی لە سوڕەتی النمل ئایەتی 65 فەرموویەتی. قل لا يعلم من في السماوات والأرض الغیب إلا الله وما يشعرون أیان یبعثون. واتە، ئەی پێغەمبەر پێیان بڵێ کەس لە نێو ئاسمانەکان و زەویدا غەیب نازانێت تەنها خوا نەبێت. وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، من اتی عرافا او کاهنا فصدقه بما یقول فقد کفر بما انزل علی محمد، صحیح رواه احمد بەرگی دوو لاپەڕە 429 والطبرانی 1509 صححه الالبانی فی صحیح الترغیب والترهیب رقم 2047. واتە، هەر کەسێک بچێتە لای فاڵچییەک یان هەواڵدەرێک بە غەیب و باوەڕی پێ بکات لەو قسانەی کە دەیکات ئەوا بە تەئکیدی کوفری کردووە بەو قورئانەی کە دابەزیوە بۆ سەر محمد صلی اللە علیه وسلم. پسیاری 15، ئایا کەس لە غەیب دەزانێت؟ وەڵام، نەخێر کەس لە غەیب نازانێت ئیلا کەسێک نەبێت لە پێغەمبەران کەوا خوا غەیبی پیشان دابێت و هێنابیتیە پێش چاوی، اللە سبحانە وتعالی لە سوڕەتی، الجن، ئایەتی 26 بۆ 27 فەرموویەتی. عالم الغیب فلا یظهر علی غیبه احدا الا من ارتضی من رسول فانه یسلک من بین یدیه ومن خلفه رصدا. واتە، خوا زانایە بە غەیب و پەنهانیەکان و کەسیش لە غەیب ئاگادار ناکاتەوە و پیشانی نادات ئیلا مەگەر کەسێک نەبێت کە لێی ڕازی بێت لە پێغەمبەران. وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، لا یعلم الغیب الا اللە، حسن رواه الطبرانی رقم 6122، واتە، کەس غەیب نازانێت ئیلا خوا نەبێت. پسیاری 16، ئایا دەزوو و بەن و حەلقە لە دەست بکەین بە مەبەستی شیفا و چارەسەر وەرگرتن لێیانەوە؟ وەڵام، نەخێر لە دەستیان ناکەین. اللە سبحانە وتعالی لە سوڕەتی الانعام ئایەتی 17 فەرموویەتی. وَإِن یَمْسَسْکَ اللَّهُ بِضُرٍّ فَلَا کَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن یَمْسَسْکَ بِخَیرٍ فَهُوَ عَلَی کُلِّ شَیءٍ قَدِیرٌ. واتە، ئەگەر خوا زەرەر و زیانێکت پێ بگەیەنێت ئەوا کەس ناتوانێت لایبات لەسەرت تەنها خوا خۆی نەبێت وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، من علق تمیمە فقد اشرک، صحیح رواه احمد بەرگی چوار لاپەڕە 156. صححه الالبانی فی السلسلە الاحادیث الصحیحە ڕەقەم 492. واتە، هەر کەسێک چاوە زارێک هەڵواسێت ئەوە شیرکی ئەنجام داوە. التمیمە بریتیە لە موروو یان بەردی دەریا هەڵدەواسرێت بە قەد لاشە و سەیارە و ئاژەڵ و خانوودا بە مەبەستی خۆپارێزی کردن لە چاو پیسی. پسیاری 17، ئایا حوکمی کردەوە کردن بەو یاسایانەی قانون و دەستور کەوا پێچەوانەی ئیسلامن چیە؟ وەڵام، کردەوە کردن بەو یاسایانەی قانون و دەستور کەوا پێچەوانەی ئیسلامن کوفر و بێ باوەڕیە، ئەگەر بە دروست و ئاسایی بزانیت یان ئەگەر باوەڕت وابێت کەوا کردەوە پێکرنی چاکەو شیاوە، اللە سبحانە وتعالی لە سوڕەتی المائدە ئایەتی 44 دەفەرمێ. إنا أنزلنا التوراة فيها هدى ونور يحكم بها النبيون الذين أسلموا للذين هادوا والربانيون والأحبار بما استحفظوا من كتاب الله. بما استحفظوا من كتاب الله وكانوا عليه شهداء فلا تخشوا الناس واخشون ولا تشتروا بآياتي ثمنا قليلا ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون. واتە، هەر کەسێک حوکم نەکات بەو دینەی کەوا خوا دایبەزاندووە و ناردوویەتی بۆ محمد، صلی اللە علیه وسلم، ئەوا ئەو کەسانە کافر و بێ باوەڕن. وە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، فەرموویەتی، وما لم تحکم ائمتهم بکتاب اللە ویتخیروا مما انزل اللە الا جعل اللە باسهم بینهم، صحیح سنن ابن ماجە ڕەقەم 4019 و سلسلە الاحادیث الصحیحە ڕەقەم 106. واتە، وە ئەگەر پێشەوا و کاربەدەستەکانیان حوکم نەکەن بە کتێبەکەی خوا، قورئان، و خۆیان بە ئازاد بزانن لە پەیڕەوکردن یان نەکردنی ئەو دینەی کە خوا دایبەزاندووە، وە بە ئارەزووی خۆیان لێی هەڵبژێرن ئیلا خوا ناڕەحەتی و ناکۆکی دەخاتە نێوانیانەوە. پسیاری 18، ئایا چۆن وەڵامی ئەم پسیارەی شەیتان بدەینەوە، کێ خوای دروست کردووە؟ وەڵام، ئەگەر شەیتان بەم پرسیارە وەسوەسەی کرد بۆ کەسێک ئەوا با پەنا بگرێت بە خوا. اللە سبحانە وتعالی لە سوڕەتی فصلت ئایەتی 36 فەرموویەتی. وإما ينزغنك من الشیطان نزغ فاستعذ باللە انه هو السمیع العلیم. واتە، ئەگەر شەیتان وەسوەسەی بۆت کرد و خراپەی بۆت ڕازاندەوە و تەمبەڵی کردیتەوە لە چاکە کردن و هانی دایت بۆ تاوان کردن ئەوا پەنا بگرە بەخوا چونکە خوا بیسەر و زانایە وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فێری کردووین کەوا فێڵی شەیتان ڕەت بکەینەوە و بڵێین آمنت باللە وبرسوله اللە احد اللە الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد واتە، ئیمانم هەیە بە خوا و پێغەمبەرانی، خوا تەنهایە، خوا پێویستی بە کەس نییە و هەموو دروستکراوێکیش پێویستی بەو هەیە، لە کەس نەبووە و کەسیشی لێ نەبووە و هیچ هاوشێواز و هاووێنەی نییە. ئەنجا با سێ جار تف بکات بە لای چەپیدا، وە پەنا بگرێت بە خوا لە شەیتان، وە وازیش بهێنێت لە وەسوەسە و گومانە و بیری لێ نەکاتەوە. ئەمانە هەمووی ئەو وەسوەسەیە ناهێڵێت. ئەمە پوختەی ئەو فەرموودە سەحیحانەیە کە لەم بارەیەوە هاتوون لە سەحیحی بوخاری ڕەقەم 3276 و سەحیح موسلیم ڕەقەم 134 و موسنەد ئەحمەد ڕەقەم 2506. وە صحیح ابی داود ڕەقەم 4722 دا، پرسیاری 19، ئایا زەرەر و زیانەکانی شیرکی گەورە بریتین لە چی؟ وەڵام، شیرکی گەورە دەبێتە هۆی مانەوە لە ئاگری دۆزەخدا بە هەتا هەتایی، اللە سبحانە وتعالی لە سوڕەتی المائدە ئایەتی 72 فەرموویەتی. لقد كفر الذین قالوا إن الله هو المسیح ابن مریم وقال المسیح یا بنی إسرائیل اعبدوا الله ربی وربکم إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار. واتە، هەر کەسێک شەریک بکات و شەریک بۆ خوا بڕیار بدات ئەوا بە تەئکیدی خوا بەهەشتی لێ حەڕام و قەدەغە دەکات و جێگای مانەوەی ئاگری دۆزەخە و شەریک بۆ خوا بڕیاردەران و ستەمکاران کەس نییە پشتگیریان لێ بکات و سەریان بخات وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، ومن لقی اللە یشرک به شیئا دخل النار، صحیح مسلم ڕەقەم 93. واتە، هەر کەسێک بگات بە خوا و بە هەر شتێک شیرکی ئەنجام دابێت بۆ خوا ئەوا دەچێتە ئاگرەوە. پرسیاری 20 ئایا کردەوەی چاک سوودی هەیە لەگەڵ شیرکدا؟ وەڵام، نەخێر، کردەوە هیچ سوودی نییە لەگەڵ شیرکدا. اللە سبحانە وتعالی لە سوڕەتی الانعام ئایەتی 88 فەرموویەتی. ذلک هدی اللە یهدی به من یشاء من عباده ولو اشرکوا لحبط عنهم ما کانوا یعملون. واتە، ئەگەر شیرک ئەنجام بدەن هەموو ئەو کردەوانەی کە کردوویانە هەڵدەوەشێتەوە. وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، قال اللە تبارک وتعالی، انا اغنی الشرکاء عن الشرک، من عمل عملا اشرک فیه معی غیری ترکته وشرکه، صحیح مسلم ڕەقەم 2985. واتە، خوای پایە بەرز فەرموویەتی، من دەوڵەمەندترینی شەریکەکانم لە ئاستی ئەو شیرکە، هەر کەسێک هەر کردەوەیەکی کردووە و کەسێکی تری لەگەڵ مندا کردووە بە شەریک تێدا ئەوا من وازی لێ دێنم خۆی و شیرکەکەشی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شیرکی بچووک، لاپەڕە 32 پرسیاری یەکەم، ئایا شیرکی بچووک بریتییە لە چی؟ وەڵام، شیرکی بچووک بریتییە لە ڕیا بەرچاوی خوای پایەبەرز سبحانە وتعالی لە سوڕەتی الکهف ئایەتی 110 فەرموویەتی. قل انما انا بشر مثلکم یوحی الی انما الهکم اله واحد فمن کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادة ربه احدا. واتە، هەر کەسێک ئومێدی ئەوەی هەیە کە بگاتە خوای پەروەردگاری ئەوە با کردەوەی چاکە بکات و لە پەرستنی پەروەردگاریدا کەس نەکات بە شەریکی، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، ان اخوف ما اخاف علیکم الشرک الاصغر الریاء صحیح رواه احمد بەرگی پێنج لاپەڕە 428 صححه الالبانی فی سلسلە الاحادیث الصحیحە ڕەقەم 951. واتە، ترسناکترین شت کە لێی بترسم توشتان ببێت شیرکی بچوکە کە ڕیایە، وە بەشێکە لە شیرکی بچوک وتەی ئەو کەسەی کە دەڵێت ئەگەر خوا و فڵان نەبوایە یان دەڵێت ئەگەر خوا و تۆ ویستتان لێ بێت پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی لا تقولوا ما شاء اللە وشاء فلان ولکن قولوا ما شاء اللە ثم شاء فلان صحیح ابی داود ڕەقەم 4980. واتە، مەڵێن ئەگەر خوا ویستی لێ بێت و فڵان ویستی لێ بێت، بەڵکو بڵێن ئەگەر خوا ویستی لێ بێت پاشان فڵان ویستی لێ بێت. پسیاری دوو، ئایا سوێند خواردن بە غەیری خوا دروستە؟ وەڵام، نەخێر سوێند خواردن بە غەیری خوا دروست نیە، اللە سبحانە وتعالی لە سوڕەتی التغابن ئایەتی حەوت فەرموویەتی. زعم الذین کفروا ان لن یبعثوا قل بلی وربی لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلک علی اللە یسیر. واتە، ئەی پێغەمبەر پێیان بڵێ، بەڵێ سوێند بە خوای پەروەردیگارم زیندوو دەکرێنەوە، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، من حلف بغیر اللە فقد اشرک، صحیح رواه احمد بەرگی دوو لاپەڕە 34 بۆ 86 وصححه الالبانی فی صحیح ابی داود ڕەقەم 3251. واتە، هەر کەسێک سوێند بخوات بە غەیری خوا ئەوە شیرکی کردووە، هەروەها پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، من کان حالفا فلیحلف باللە او لیصمت، صحیح البخاری ڕەقەم 2679. واتە، هەر کەسێک سوێندی خوارد ئەوە با سوێند بە خوا بخوات یاخود با بێدەنگ بێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. تەوەسول و داوای شەفاعەت و تکا کردن، لاپەڕە 34. پرسیاری یەک، ئایا بە چی تەوەسول بکەین لەلای خوا؟ وەڵام، تەوەسول هەیەتی جائیزە و دروستە وە هەشیەتی قەدەغەکراو و ڕێپێنەدراوە. یەک، تەوەسولی جائیز و ڕێپێدراو، التوسل المشروع، بریتییە لە تەوەسول کردن بە ناو و سیفەتەکانی خوا و کردەوەی چاکەوە. اللە سبحانە وتعالی لە سوڕەتی الاعراف ئایەتی 180 فەرموویەتی. وللە الاسماء الحسنی فادعوه بها وذروا الذین یلحدون فی اسمائه سیجزون ما کانوا یعملون. واتە، ناوە چاک و جوانەکان تەنها شایستەی خوان، بۆیە بەو ناوانە داوا لە خوا بکەن و بە خاتری ئەو ناوانە لە خوا بپاڕێنەوە. هەروەها لە ئایەتێکی تر لە سوڕەتی المائدە ئایەتی 35 اللە سبحانە وتعالی فەرموویەتی. یا ایها الذین آمنوا اتقوا اللە وابتغوا الیه الوسیلة وجاهدوا وجاهدوا فی سبیله لعلکم تفلحون. واتە، ئەی ئەو کەسانەی کە ئیمانتان هێناوە لە خوا بترسن و خۆتانی لێ نزیک بکەنەوە بە گوێڕایەڵی کردنی و کردەوە کردن بەوەی کە پێی ڕازیە، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، اسألک بکل اسم هو لک، صحیح رواه احمد. صححه الالبانی فی سلسلە الاحادیث الصحیحە رقم 199 واتە، خوایە داوات لێ دەکەم لەبەرخاتری هەموو ئەو ناوانەی کە هەتە، هەروەها پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی بەو صحابیەی کە داوای لێکرد لەگەڵیدا بێت لە بەهەشتدا، اعنی علی نفسک بکثرە السجود. صحیح مسلم ڕەقەم 489، واتە، هاوکاریم بکە بۆ خۆت بە زۆر سوجدە بردن، بکثرە السجود، واتە، بە نوێژ کردن کە بەشێکە لە کردەوەی چاکە. وە دروستە تەوەسوڵ بکەیت بە خۆشەویستی خۆمان و خۆشەویستی خوا بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم و پیاو چاکان. وە بۆ زانیاری زیاتر لە وردەکارییەکان و بەڵگەکانی ئەم بابەتە بگەڕێرەوە بۆ کتێبی التوصل انواعه و احکامه دانانی شێخ ئەلبانی ڕەحمەتی اللە ی لەسەر بێت. وە بەڵگەیەکی تر بۆ دروستیەتی تەوەسوڵ کردن بە کردەوەی چاکە بریتییە لە چیڕۆک و بەسەرهاتی هاوەڵانی ئەشکەوتەکە، اصحاب الغار، کەوا لە دوای داخستنی دەرگاکەی تەوەسولیان کرد بە کردەوە چاکەکانیان و بەهۆی ئەوەوە خوا دەرگای لێیان کردەوە. هەر یەکێک لەو سێ پیاوە وتی، خوایە لەبەر خاتری ئەو کردەوەیەم کە تەنها بۆ تۆم ئەنجام داوە ئەم دەرگایەمان لێ بکەرەوە. صحیح البخاری ڕەقەم 2272. وە صحیح موسلیم ڕەقەم 6884. دووەم، تەوەسولی ڕێپێنەدراو، التوسل الممنوع، کە بریتییە لە پاڕانەوە لە مردووەکان، دوعا و هانا بۆ لابردنیان، وە داوای پێداویستییەکان لێیان، وەکو چۆن لە ڕۆژگاری ئەمڕۆماندا هەیە، ئەمەش شیرکی گەورەیە. اللە سبحانە وتعالی لە سوڕەتی یونس ئایەتی 106 فەرموویەتی. ولا تدع من دون اللە ما لا ینفعک ولا یضرک فإن فعلت فإنک إذا من الظالمین. واتە، هاوار مەکەرە جگە لە خوا و لێی مەپاڕێرەوە کە نە دەتوانێت سوودت پێ بگەیەنێت وە نە زیان، وە ئەگەر ئەمەت کرد، واتە ئەگەر هاوارت کردە غەیری خوا و لێی پاڕایتەوە ئەوا تۆ لە ستەمکارە هاوەڵ بڕیاردەرەکانی، الظالمین ای المشرکین، واتە لە موشریک و هاوەڵ بڕیاردەرەکانی. سێ، بەڵام تەوەسول بە خاتری پێغەمبەر صلی اللە علیه وسلم وەکو ئەوەی بڵێیت خوای پەروەردگار لەبەر خاتری پێغەمبەر صلی اللە علیه وسلم شیفام بدە ئەمە بیدعەیە چونکە صەحابە ئەمەیان نەکردووە. وە عومەر ڕەزای اللە ی لەسەر تەوەسولی کرد بە دوعای عەباسەوە لەکاتێکدا کە زیندوو بوو، وە تەوەسولی نەکرد بە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم لە دوای مردنی. هەروەها ئەم تەوەسولە هەندێک جار سەر دەکێشێت بۆ شیرک ئەنجامدان، ئەمەش کاتێک ڕوودەدات ئەگەر باوەڕی وابێت کەوا خوا پێویستی بە واسیتەی مرۆڤ هەیە وەکو فەرمانڕەوا و کاربەدەستەکان، چونکە ئەمە لێکچواندنی تەشبیهە دروستکار خاڵقی تێدایە بە دروستکراو مەخلوق. پسیاری دوو، ئایا دوعا و پاڕانەوە پێویستی بە واسیتەی مرۆڤ هەیە؟ وەڵام، نەخێر دوعا و پاڕانەوە پێویستی بە واسیتەی مرۆڤ نییە، اللە سبحانە وتعالی لە سوڕەتی البقرە ئایەتی 186 فەرموویەتی. وإذا سألك عبادی عني فإنی قریب أجیب دعوة الداع إذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلهم یرشدون. واتە، ئەی پێغەمبەر ئەگەر بەندەکانم پرسیاری منیان لێت کرد ئەوا من نزیکم لێیانەوە، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، انکم تدعون سمیعا قریبا وهو معکم ای بعلمه، صحیح البخاری ڕەقەم 2992 وە صحیح مسلم ڕەقەم 2704. واتە، ئێوە لە کەسێک دەپاڕێنەوە کە بیسەرە و نزیکە لێتانەوە وە ئەو لەگەڵتانایە، واتە بە زانستیەوە. پسیاری سێ، ئایا دروستە داوای دوعا بکەیت لە کەسانی زیندوو؟ وەڵام، بەڵێ دروستە داوای دوعا بکەیت لە کەسانی زیندوو نەک مردوو. خوای پایەبەرز قسەی لەگەڵ پێغەمبەردا صلی اللە علیه وسلم کردووە لەکاتێکدا کە پێغەمبەر صلی اللە علیه وسلم زیندوو بووە و پێی فەرمووە وەک لە سوڕەتی محمد ئایەتی 19 اللە سبحانە وتعالی فەرموویەتی. فاعلم انه لا اله الا اللە واستغفر لذنبک وللمومنین والمومنات واللە یعلم متقلبکم ومثواکم. واتە، ئەی پێغەمبەر داوای لێخۆشبوون بکە بۆ تاوانەکانی خۆت وە پیاوانی ئیماندار و ژنانی ئیمانداریش، وە لەو فەرموودە صەحیحەدا کە ترمذی گێڕاویەتیەوە هاتووە، ان رجلا ضریر البصر اتی النبی صلی اللە علیه وسلم فقال ادع اللە ان یعافینی، صحیح سنن ترمذی ڕەقەم 3578. واتە، پیاوێکی نابینا هات بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم و وتی، ئەی پێغەمبەری خوا دوعام بۆ بکە و لە خوا بۆم بپاڕێرەوە کەوا چاوم چاک بکاتەوە. پرسیاری چوار، ئایا واسیتەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بریتیە لە چی؟ وەڵام، واسیتەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بریتیە لە گەیاندنی دین و بەرنامەکەی خوا بۆ بەندەکانی، اللە سبحانە وتعالی لە سوڕەتی المائدە ئایەتی 67 فەرموویەتی. یا ایها الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته واللە یعصمک من الناس ان اللە لا یهدی القوم الکافرین. واتە، ئەی پێغەمبەری خوا ئەوە بگێنە کە بۆت دابەزیوە لە پەروەردگارتەوە، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، اللهم اشهد اللهم اشهد جوابا لقول الصحابە نشهد انک قد بلغت صحیح مسلم ڕەقەم 1218 واتە، کاتێک کە صحابەکان بە پێغەمبەریان صلی اللە علیه وسلم فەرموو. ئێمە شایەدی دەدەین کەوا تۆ دین و پەیامەکەی خوات گەیاند. پێغەمبەریش صلی اللە علیه وسلم فەرمووی، خوایە تۆ شاهێد بە لەسەر ئەمە، خوایە تۆ شاهێد بە لەسەر ئەمە. پسیاری پێنج، ئایا داوای شەفاعەت و تکای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە کێ بکەین؟ وەڵام، داوای تکا و شەفاعەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە خوا دەکەین. اللە سبحانە وتعالی لە سوڕەتی الزمر ئایەتی 44 فەرموویەتی. قل للە الشفاعة جمیعا له ملک السماوات والارض ثم الیه ترجعون. واتە، ئەی پێغەمبەر پێیان بڵێ شەفاعەت هەمووی هی خوایە، وە پێغەمبەر صلی اللە علیه وسلم صحابیەکی فێرکرد کەوا بڵێت، اللهم شفعه فی، صحیح سنن ترمذی ڕەقەم 3578، واتە، خوایە پێغەمبەر صلی اللە علیه وسلم بکە بە شەفاعەتکار و تکاکارم. هەروەها پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، انی اختبأت دعوتی شفاعة لامتی یوم القیامە فهی نائلە ان شاء اللە من مات من امتی لا یشرک باللە شیئا، صحیح مسلم ڕەقەم 198. واتە، من دوعا تایبەتە گیراکەم هەڵگرتووە بۆ تکا و شەفاعەت کردن لە ڕۆژی قیامەتدا بۆ ئەو کەسانەی کەوا لە ئوممەتەکەم دەمرن و هیچ شەریک ئەنجام نادەن بۆ خوا. پسیاری شەشەم، ئایا داوای تکا و شەفاعەت بکەین لە کەسانی زیندوو؟ وەڵام، داوای تکا و شەفاعەت لە کەسانی زیندوو دەکەین بۆ کاروبارەکانی دونیا، اللە سبحانە وتعالی لە سوڕەتی، النساء، ئایەتی 85 فەرموویەتی. من یشفع شفاعة حسنة یکن له نصیب منها ومن یشفع شفاعة سیئة یکن له کفل منها وکان اللە علی کل شیء مقیتا. ئەی نصیب من وزرها، واتە، هەر کەسێک تکا و شەفاعەتێکی چاک بکات لە دونیادا ئەوە بەشێک لە شەفاعەتی بۆ هەیە لە قیامەتدا، وە هەر کەسێک شەفاعەتێکی خراپ بکات لە دونیادا ئەوە بەشێک لە تاوانی ئەو شەفاعەتەی بۆ هەیە لە قیامەتدا. وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، اشفعوا تؤجروا، صحیح البخاری ڕەقەم 1432 و صحیح مسلم ڕەقەم 2627، واتە، تکا و واسیتە و شەفاعەت بکەن بۆ کەسانی تر لە کاری خێر و چاکەدا ئەوە پاداشتان دەدرێتەوە. پسیاری حەوت، ئایا زیادە بخەینە سەر مەدح و وەسف کردنی پێغەمبەر صلی اللە علیه وسلم، وەڵام، نەخێر زیادە ناخەینە سەر مەدح و وەسف کردنی پێغەمبەر صلی اللە علیه وسلم. اللە سبحانە وتعالی لە سوڕەتی الکهف ئایەتی 110 فەرموویەتی. قل انما انا بشر مثلکم یوحی الی انما الهکم اله واحد فمن کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادة ربه احدا. واتە، ئەی پێغەمبەر پێیان بڵێ من تەنها مرۆڤێکم وەکو ئێوە، بەڵام من وەحی سروشتم بۆ دێت کەوا پەرستراوەکەی ئێوە تەنها یەک پەرستراوە، جا هەر کەسێک ئومێدی ئەوەی هەیە کە بگاتە خوای پەروەردگاری ئەوا با کردەوەی چاکە بکات و لە پەرستنی پەروەردگاریدا کەس نەکات بە شەریکی. وە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، لا تطرونی کما اطرت النصاری عیسی بن مریم فقولوا عبد اللە ورسوله. الاطراء هو المبالغە فی المدح، صحیح البخاری ڕەقەم 3445. واتە، زیادەڕەوی مەکەن لە مەدح و وەسف کردنمدا وەکو چۆن گاوڕەکان، نەسارا، زیادەڕەویان کرد لە وەسفی عیسای کوڕی مەڕیەمدا، چونکە من تەنها عەبدی خوام بۆیە ئێوەش بڵێن عەبدی خوا و پێغەمبەرەکەی، صلی اللە علیه وسلم. زانیاری لەسەر ئەمە، ئەهلی سوننە باوەڕیان وایە کەوا محمد صلی اللە علیه وسلم عبد لا یعبد واتە عەبدی خوایە و ناپەرسترێت ورسول یطاع ولا یعصی واتە لەگەڵ ئەوەشدا پێغەمبەری خوایە وە دەبێت گوێڕایەڵی فەرمانەکانی بکرێت و سەرپێچی نەکرێت. وەرگێڕ. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات.